سڵاڤ و رێز و هیڤیێن دەما خوەش دگەل بەرنامەکا دیا کورد کونەکشن ژ دەنگی ئەمریکا ل واشنتن. ژ بۆ ئامادەکاریێن رێورسمێن سوودخوارنا سەرۆکێ نوو، دۆر و بەرێن کۆنگرسێ بێ هێزێن چەکدار گرتینە. گەلۆ جڤاتا سیناتۆران وەکا جڤاتا نوێنەران وێ سەرۆک دۆناڵد ترەمپ بۆ جارا دوێ ئیمپیچ بکە لە دەمێ کو ئەو ژ کۆشکا سپی دەردکەڤە. و دگەل ڤێ ڤەگوهاستنا سیاسی لە ئەمریکا گەلۆ میزاجێ ئەمریکیان چەوایە؟ لە دەمێک و ژمارە ڤەگرین ڤایرۆسا کرۆنا لە ئەمریکا ژ 24 ملیۆنان پێتر دبە و ژمارە مریان بە ڤایرۆسێ ژ 400 هەزاران دەرباز دبە، بە هەزاران هێزین چەکدار ئین گاردن نیشتیمان و هەروەسا سەربازین ئەمریکی لە دۆر و بەرێ کۆنگرسی ئەمریکی و لە واشنتن تێنە دانین ژ بۆ ڕاگرتنا ڕەوشا ئەولەهی و پاراستنێ لە ڕۆژا ڕێوڕسمین ڤەگوهاستنا دەستهەڵاتێ و سوندخوارنا سەرۆکێ نوو جۆ بایدن. هەلبەت ئەف وێنە و ئەف شێوەیێ پاراستنێ قەت و قەت لە دۆرا کۆنگرسی ئەمریکی کو سەمبۆلا ئازادی و دیموکراسیەتیە لە ئەمریکا قەت نەهاتنە دیتن. لە کارەساتی سروشتییەوە تا خۆپیشاندان و ئۆپراسیۆنە سەربازییەکان، هێزەکانی پاسەوانانی نیشتمانی ئەمریکا لە بارودۆخی ناوخۆ و دەرەوەدا هێزەکانیان دەجوڵێنن و خۆیان ڕێکدەخەن. هەندێک لە ژنان و پیاوانی ناو هێزەکان کاری مەدەنیان هەیە و وەک پزیشک و ئەندازیار و کارمەندانی نووسینگە و قوتابی کار دەکەن، بەڵام کاتێک حاڵەتی لەناکاو دروست بێ، دەکرێ لە ساتێکدا داوا لە پاسەوانانی نیشتمانی بکرێ هەم خزمەتی کۆمەڵگەکەیان بکەن و هەمیش وڵاتەکەیان. ئەم بیرۆکەیە مێژووەکەی بە قەد مێژووی دەستووری ئەمریکا دەبێ. زۆرێک لەوانەی دەستووری ئەمریکایان نووسی نەیاندەویست بە هیچ شێوەیەک هێزێکی نەجووڵاو دروست بکەن و تەنها پشت بەو شتە ببەستن کە پێی دەوترا سەربازی هاوڵاتی. وەک ئەو جوتیارانەی لە کاتی شەڕدا کێڵگەکانیان چۆڵ دەکرد و چەکێکیان هەڵدەگرت و بە مەبەستی ڕزگارکردنی وڵات سوار دەبن و دەچوون. لە ئیستادا ئەوانەی بیانەوێ وەک پاسەوانێکی نیشتمانی کار بکەن دەبێ لانیکەم 17 ساڵان بن و تەمەنیان لە 35 ساڵیش زیاتر نەبێ. ئەوان پێویستە بەلانیکەمەوە هەر مانگ کۆتایی هەفتە ڕاهێنان بکەن و لە ساڵیشدا دوو هەفتە خولێکی ئامادەیی تێپەڕێنن. ئەمە هەلی خزمەتکردن دەرەخسێنێت بۆ ئەو کەسانەی کە دەیانەوێت بە شێوەیەکی تەواوەتی خزمەتی نیشتیمانەکەیان بکەن بەبێ ئەوەی بەشداری سەربازی بکەن، بۆیە ڕەنگە دوای شەڕی عێراق و ئەفغانستانیش تۆزێک کەمتر خەڵک بیانەوێت بەشداری ئەم هێزانە بکەن، هەرچەندە هێشتا ژمارەیەکی زۆر خەڵک هەن کە دەیانەوێت خزمەتی گەلەکەیان بکەن، بەڵام لە ماڵەوە بن و کاری ئاسایی خۆیان بکەن. ئەمریکا 54 یەکەی پاسەوانی نیشتمانی هەیە، کە لە هەر ویلایەتێک یەکەیەک هەیە لە گەڵ هێزی واشینگتۆنی پایتەخت و پۆرتۆریکۆ و گوام و دۆرگەکانی ڤێرجین کە هەم سەرۆکی وڵات و هەمیش فەرمانداری ولایەتەکان هەر کاتێک بیانەوێ دەتوانن ئەم هێزانە بجوڵێنن. لە سەرەتای دەستپێکردنی پەتای کۆڤید ناینتینەوە ئەوان بەردەوام هاوکاری خۆیان پێشکەش دەکەن لە نەخۆشخانەکان و سەنتەری تاقیکردنەوەکاندا. ئەوە بەشێکە لە کارەکەم، ئەمە شتێکە کە حەزم لە ئەنجامدانیەتی. لەبەر هۆکارێک بەشداری سەربازیم کرد، ئەویش هاوکاری و یارمەتی کۆمەڵگە و وڵاتەکەم بوو. هەرچەندە پاسەوانانی نیشتمانی مەشقی سەربازیان هەیە، بەڵام بە دەگمەن چەک بۆ ئۆپراسیۆنی ناوخۆیی هەڵدەگرن. بەتایبەتی دوای ڕووداوەکانی سەرەتای ساڵی 1970، کاتێک کە پاسەوانانی نیشتیمانی چەکدار لە ژێر دەسەڵاتی پارێزگاری ویلایەتی ئۆهایۆدا تەقەیان کرد لە خۆپیشاندەران کە دژی شەڕی ڤێتنام لە زانکۆی ویلایەتی کێنت ناڕەزایی خۆیان دەردەبڕی. دوای ئەو ڕووداوە گومانێکی قووڵ لای سەرکردەکانی پاسەوانی نیشتیمانی و وەزارەتی بەرگری دروست بوو سەبارەت بەوەی کە یەکەکانی پاسەوانانی نیشتیمانی ئەمریکا چەکیان پێ بێت. لە شەشی مانگی یەکدا هێزەکانی پاسەوانانی نیشتمانی لە واشینگتۆنی پایتەخت جووڵان پاش ئەوەی لایەنگرانی ترامپ هێرشیان کردە سەر کۆنگرسی ئەمریکا. لەو کاتەوە پێنتاگۆن ڕایگەیاندووە بەلانیکەمەوە 15,000 پاسەوانی نیشتمانی چەکدار لە دەوروبەری ناوچەی کۆنگرسی ئەمریکا وەک پشتیوانی ئەمنی تا 20 ی مانگی یەک کە ڕۆژی سوێندخواردنی یاسایی سەرۆکی هەڵبژێردراو جۆ بایدنە، ئاسایشی وڵاتەکە دابین دەکەن. لە دەمێک و سەرۆکی نوو جۆ بایدن بکەڤە کۆشکا سپی، پسیارا مەزن لە ئەمریکا تێکرن ئەوە گەلۆ جڤاتا سیناتۆرین ئەمریکی وێ سەرۆک دۆناڵد ترەمپ impeach بکە وەکە چاوا جڤاتا نوێنەران کری؟ هەلبەتە لە هەفتیا بۆری مەدی جڤاتا نوێنەران دۆناڵد ترەمپ impeach کر و تاوانبار کر لێ قۆناغا دێ تێ هەلبەتە وێ di جڤاتا سیناتۆران دابە گەلۆ جڤات وێ وی پرۆسەی دەس پێ کە کو bi شێوەیێ دادگەه کرنێە و وێ بڕیارێ بدا کانێ سەرۆک بێ impeach کرن لە دەمێ کو ئەو di کۆشکا سپی دە نەمایە. Hêzên Ewlekariya Niştimanî li paytext Washington hewl didin ku roja sonxwarina Joe Bidenê wekî serokê 46 bi aramî birêve biçe. Merasîma sonxwarinê ji ber pandemiyê hat guhertin û wê pirtir were sinordarkirin ji ber tundîtûjiya şeşê meha li Kongresê. Tîma Bidenê dibêje wê roja sonxwarinê peyama xurtbûyîna demokrasiya Amerîkayê ji Amerîkiyan û cîhanê re bişîne. Em li benda Serokê Hilbijartî Joe Biden in ku ew di nîvroya bîstê meha yekê de destê xwe bide ser Încîlê. Serok Donald Trump plana beşdarbûna sonxwarina Bidenê nake ku ev dibe yekem serok di dîroka nûjen ya Amerîkayê de ku beşdarî sonxwarinê nabe. Li şûna wî Trump plana merasîmekî li balafirgeha Andrewsê eyaleta Marylandê bike ku beriya cara dawî bi firoka Air Force here Palm Beach ya Floridayê. Trump li gor Nawenda Lêkolînê ya Pew bi rêjeya 29% ya pesendkirina karê wî ji Qesra Spî derdikeve ku ev rêjeya herî kêm e di navbera hemû serokan de. Li seranser Amerîkayê hemû avahiyên kongresên eyaletan de ewlehî hatiye stendin ji ber ku xwepêşandaran bi nevayî îdia dikin ku Hilbijartina sisiyê meha Mijdarê ji Trump hatiye dizîn. Bê guman ez xemgîn im ku em keftîne di vî halî ku em bi naçarî benda danîn ji ber ew kesên nizanin Amerîka kî ye û êrişa demokrasiya me dikin. Ew bend û ew tişte li dijî kesên wekû min in ji ber ku îyaleta vir fam dike ku piraniya xelkê bawer nake ew hilbijartina rewa bûn. Ew li dijî piraniya xelkê parastina hilbijartinan dike, ji ber vê yekê bençêkirin nobedar bi çekan anîne vir bo berevanîkirinê ji hilbijartinên hatîn dizîn. Axaftina Joe Bidenê yê roja sonxwarinê bo netewekî perçebûyî wê li ser yekgirtina netewî bibe. Li gor min wê roja sonxwarinê bibe ev dema ku Serokê Hilbijartî Joe Biden hewl bide ku perçebûyîna neteweyî û ev nefreta ya bi çar salan biguherîne. Ew ê vîzyonekî pozîtîf û aramî bo welat pêşkêş bike. Riyekî pêşbînî me bike ku banga me hemûyan dike ku em bi hev ra kar bikin. Roja sonxwarinê di dema pandemî û wextekî bê aramî de çêdibe. Ev ê hewl bide ku peyamekî ji bo netewî û cîhanê bişîne. Radestkirina desthilatê li Amerîka ji serokekî bo serokekî nû bi festîvalek û bi rêwresmek weka mîhrecanan tê kirin. Helbet li Washington û li Kongresê Amerîkî ye û li nîva zivistanê Washington jî navdar e bi zivistana dijwar. Lê çima sûndxwarina serokê niha Joe Biden wê wesa bi alozî be? Kurd Connection ji we re sedeman şirove dike. Bi dirêjahiya dîroka Amerîka rê û resmên sûnxwarina serokekî nî nîşana nimûneka bêwêneya demokrasiya Amerîka ye. Ez duayê D. Eisenhower sûnd dixwim. Veguhastina bi aştiya desthelatê. Ez bi wefa dê serokatiya Amerîka bikim. Zor caran ji partiyeka siyasî bo yeka dî. Parastin û berevanîkirin ji destûrê Amerîka. Heta piştî kempênên hilbijartinên tund û zehmet. Xwedê alîkariya min biket. Li bîstî vê mehê Joe Biden dê sûnda destûrî li berdem avahiya Kongresê Amerîka bixwed. Ewa ji berî du heftiyan keftî ber hêrişa piştevanên Serok Donald Trump û hatî têkdan. Tu tirsî ji derve sîngê bixwî? Nexêr ez natirsim. Bûyer bû egera biçûkkirina ahengên sûnxwarinê ew ên bi xwe hatine biçûkkirin ji ber vayrusa korona. Ez bawer dikim her tiştekî derbareyê sîndxwarinê bo piraniya Amerîkan dê ê tevcihkirin û li roja sîndxwarinê dê xuya ket. Hejmara mêhvanan dê tuxîbdar bit. Ew dê jêk êne belavkirin bo rêwresmên sonxwarinê. Piştî gotara sonxwarinê Biden dê bi karwanekê derbas bit bo piştrastkirina veguhastina bi aştî ya desthilatê. Li dîfra ew û serokên berê yên Amerîka Barack Obama, George W. Bush û Bill Clinton dê çine Goristana Niştîmanî ya Arlington bo danana qeftikek gula li ser gorê serbazê nediyar. Bi baweriya min karwanê sûndxwarinê li ser cada Pennsylvania Avenue mezin nabît. Li şîna hindê telvîzyon wê rêwresmên nasyar bi karwanê sertaseriyê Amerîka belav biketin û komîta sûndxwarinê dibêjitin nimayîşên cûrocûr û balkêş bo tevaya civakên welatî wê bêne weşandin. Ahengên êvara roja sûndxwarinê wê bêne guhartin bo ahengên telvîzyonî bo dema 90 xulekan. Bi mêhvandariya akter Tom Hanks û ahengên muzîkê ji Bruce Springsteen heta Demi Lovato. Bo wan kesan ew ên peyama mana di mal de wernegirtîn, hêzên leşkerî wê rêgiriyê li wana bikin. This is also a troubling sign, like. Ev e nîşaneka nerehetiyê ye ku em 15,000 nobedarên nîştîmanî bihnêrîne bo parastina paytextê dewleteka demokrasî de ji ber sûndxwarinê piştî hilbijartinên rawa. Ev e ne baş e. Lîza Barton Short seroka beşa cografya li Zanîngeha George Washington û nivîskara pertûka National Mall. National Mall ew ciheye ewa bi perjana hatî dorpêçkirin bo rêgiriyê li dubarebûna hêrişa şeşî vê mehê bi ser avahiya Kongresî. Min hez dikir pişta Kongresî bim û temaşeyê sîndxwarinê bibim beramberî mola mezin. Ev e êke ji wan dîtina ye ku bêjî ev e ew cihe ye tu li ser bixwînî û bizanî ka em Amerîkî kî ne. Rêwresm dê kêmasî bit. Ji ber neamadebûna xelkê û ev e bi rastî cihê xemê ye. Li dema Biden li nîvroa roja çarşembê sûnda serokayetiyê bixwit dê bide 46emîn serokê Amerîka. Li van rojan çavê hemû cîhanê li ser paytextê Amerîka Washington e heta ku Serokê Hilbijartî Joe Biden û cêgira wî ya hilbijartî Kamala Harris sûnda desthilatê dixwin. Çend rojên pirî çalakî ne, piraniya wan plankirî ne lê ku rewşa ewlehiyê sîbera xwe bi ser paytextê Amerîka de girtiye ji ber van rûdanan û ji ber van serhatiyan Ew tiştekî gelkî balkêş e. Gelo em çaverêyî çi bikin? Bi me re di vê delîveyê de birêzan Kameran Kurdî çalakwan li Nashville, Tennessee û her wesa Kak Kanî Xulam rêveberê torê Kurdî Emerîkî lêre li Washington. Roj baş, spas ji bo we. Kak Kanî em ji cem te dest pê bikin, em çaverêyî çi bikin li van çend rojan? Wek te got dinya alem dinêre Washington ew ê şeşê mehê de wek dinya dîsa zane li vir gelek tiştekî ecêb qewimî êrîşa ser kongrê bû. Demokrasiya Amerîkayê 244 sal e tiştê wisa hê nebûbû. Mana wî yan Amerîkayê de problem hene ne ku tune ne. Dîtina me de serokên ana Donald Trump pir li hev da. Problem her daîm hene lê heta ana tiştekî wisa tune bû. Heta ana serokê Amerîkayê nedigot em bêjin êrîşê kongrê bikin. Biden milet ew ke umûda wan zêde ye ew ê diha tansiyona Amerîkayê bikeve û ew ê diha zêde em bêjin aşîtî ew ê hebe. Belê. Kak Kameran تۆ چی دەڵێی؟ ئێمە چاوەڕوانی چی دەکەین لەم چەند ڕۆژەدا؟ ئەوەی کە ئێستاکە ئەیبینین ئەو کاتتان باش پێشەکی 25 هزار National Guard یا بڵین گاردی کۆماری report کراوە لە کۆشکی سپین هەندێک کەس ئەڵێن وەکو green zone ی لێاتەوە بەداخەوە ئێمامان بینی کە لەسەر شاشەکان کە بەغداد بەتەنرا بۆ ئەوەی security یا بۆ نمونە ئاسایش دابین بکەن ئەو هەموو سوپایی کە لەوێ هەیە جێگای ئەوەیە کەوا بەهۆی ئەوەی کە ڕووی داوە ئەو ڕووداوانەی پێشتر هەروەها ئەو وانەی کە لەم ساڵی ڕابردووشا ئەو ساڵێکی پڕ لە کارەسات و کێشە بوو ئەوەی ڕاستی بێت من چاوەڕێ واکەم وەکو باسیش کراوە پرۆتۆکۆرانە وەکو جاران بەڕێوە ناچێت خەڵکێکی کەم ئامادە بن هەزار کەس لە ئەندامانی کۆنگرێس لەبەر مەسەلەی ئەم کۆڤید 19 هەروەها لەبەری ئاسایش سوێندێکی خێرایی بخورێت و یەکەم جاریشە وەکو کاک کانی ئاماژەی پێ ئەمە شتێکی نامۆیە لە سە لە مێژووی 150 ساڵەی ئەمریکا سەرۆکی پێشووتر بڵین داناڵد ترەمپ ئامادەی ئەو inauguration ە نابێت بڵین ئەو سوێن خواردنەی جۆ بایدن نابێت هەڵبەتە. ئەویش ئەوەی من تێبینیم کرد و خوێندنەوەی خۆمەوەیە بەڕاستی بە پێی ئەو poll انەی کە کراوە بۆ نمونە Gallup کۆر Gallup poll باسی ئەوەی کردووە 87% کۆماریەکان باوەڕیان بەوەیە جۆ بایدن لەو هەڵبژاردنە ناشەرعی هاتووەتە سەر دەسەڵات. ئێستا ئێمە بێ ئەوەشمان لەبیر بێ. حەز دەکەم ئەو ئەو پرسیارە لە جەناب بکەم بەڵام لەگەڵ کاکانێک و ئەوش باسی ئەوەی کرد کە بایدن هەوڵەدا ڕەوشەکە ئارام بکاتن. کاکانی هەرکەس چاوەڕێ دکە و هەرکەس دبیژە کو گۆتارا بایدن یعنی theme ێ وێ وێ لەسەر یەکگرتنا وەڵات بە هەربەجی ئەم دبینین پشتیوان توندوتیژیا پشتی ڤێ جوداهیا دە ئەمریکا دە و جڤاکە ئەمریکا دا چێبووی لە دەمێ هەلبژارتنان یعنی تبێژی حیا چەندێ گۆتارا بایدن کاریگەریا خۆ هەبە یان وەسا بکە کو جڤاکن ئەمریکی بگان هەب جارێکە دی و ئەو کێشە نەمینن. ئەنا سەرۆکاتی پر مهمە ئەم ڤێژن وەختا سەرۆک داخفە دنیا عالم گۆ دەدەیەکی ئەم ڤێژن تەلەڤیزیۆن رادیۆ ڕۆژنامە دنویسینە ئەگەر سەرۆک ببێژە ئاشیتی برا هەبە ئەم ڤێژن برا تانسیۆنا ئەمریکای برا بکەوە ئەم ڤێژن برا ئینسان ji هەڤدوو حس بکە دیتنا مدا ئەوێ باش ببە یان ئەمریکی نە دینن ئەمریکی نە ji هەڤدوو ئەم ڤێژن یان دخوازن لە هەڤ خن ڤی پرۆبلێما پرۆبلێمەکی ئەوکێیە یان دانڵد ترامپ هوندا کرد اینجا پر عاجز بوو گو ئەس من هوندا نەکریە 62 جار چوو مەحکەمەی 62 جارێک مەحکەمە گۆ نا تە هوندا کریە پێژی قبول نەکرد یان وا پرۆبلێما هەبێ دیتنا من ئەوێ ئاشتی ئەوێ بێ. وێ بێ. کاک کامەران تو باسی ئەوەت کرد کە ژمارەیەکی زۆر ڕێژەیەکی زۆر لە کۆماریەکان کە تا دوێنێش پێیان وابوو کە بایدن سەرۆکی شەرعی ئەمریکا نییە تا چەندێک ئەمە کاریگەری ئەبێ لەسەر دوو سێ شتی کە ئێمە باسەکەین یەکگرتنی کۆمەڵگاکانی ئەمریکایی و چوار ساڵی حکومڕانی لە ئەمریکا تا چەندێک ئەمە خراپ ئەبێ لەسەر ئەم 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 شتەی کە تۆ باسەکەی. خۆی خۆتەزانی کاک دەخیل لە ئێمە لە وڵاتێکی دیموکراسی ئاژین و سیاسەت خۆی بەشێکی گرنگی بریتیە لە متمانە و سیقە ئەوەی کە پێڵێن trust ئەگەر بۆ منە هاوڵاتیان سیقە و متمانەیان نەبێ بە دەسەڵاتەکەیان بە تایبەتی ئیدارەیەکی نوێ کە یەت ئەمە بۆ خۆی کێشە دروست دەکات لەوەی کە بۆ نمونە باوەڕیان پێی بێ و کردارەکان و شوێنکەوتەیان هەبێت من لەو باوەڕەدام هەمووشمان لەو ڕاستیە حەقیقەتە زانین ئەمریکا لە قوڵاییەکی جیاوازیەوەی کە پێڵێن division یەعنی بەڕاستی جیاکاریەکی زۆر زۆر گەورە هەیە وای لێهاتوە خەریکە ئەگەڕێینەوە بۆ دوای Civil War ساڵەکانی 1860 کە لە بەینی باکوور و باشوورە بەداخەوە ئێستاکە red state و blue state ەکانمان هەیە کە دابەش بوون ئەو کێشە و ناکۆکیە زۆر زۆر قوڵ بۆتەوە و قوڵتریش ئەبێتەوە لەمەودوا خەڵکێکی زۆر هەیە باسی ئەوە ئەکەن بەڕاستی بۆ نمونە حیزبێکی نوێ دابمەزرێ هەتا وای لاتوە لە ناو کۆماریەکانا باوەڕیان بەوە نەماوە حیزبی کۆماریەکان چی تر نوێنەرایەتی ڕاستەقینەی دەنگی ئەوەی کە پێڵێن patriot یانی نیشتمان پەروەریەکان بکات بەوەی کە بەسەر ترەمپا هاتووە، ئەمە بۆ خۆی من وا پێشبینییەکەم بەڕاستی هەرچۆن لە چوار ساڵی داهاتووە دیموکراتەکان لەسەر ترەمپ کێشمەکێشویان هەبوو خۆمان ئەزانین ئەو دوو impeach process بەڕێوە چووە یعنی هەر لە سەرەتاوە بە Russiagate تۆمەتیان کرد بەوەی کە بۆ نمونە ترەمپ شەرعی نییە هەر یەک هەفتە دوای ئەوەی کە ترەمپ لە ساڵی 2017 لە January inaugurate ی کرد لە واشنتن پۆست هەفتەیەک دوای ئەوە یەسەر article ێک بڵاو بۆ وتیان ئەبێ impeach ی ترەمپ بکەیت ئەمانە هەمووی ڕەنگدانەوەی هەیە یعنی لە زاکیرە و بیرەوەری خەڵکی هاوڵاتی ئەمریکیە ماوەتەوە بەو زەحمەتە ناتوانی تۆ لەناو بچی بەتایبەتی ئەو کێشەی کە ئەوان بۆ نمونە وەکومان وتمان مەسەلەی شەرعیەت و مەسەلەی ئەوەی کە ئەڵێن ئەم هەڵبژاردنە دزراوە و گوێیان لێ نەگراوە لە هیچ شوێنێکا وەک ئەڵێی لە دادگاکان ئەمانە بە وتارێک ناڕەوێتەوە چونکە لە ئەمریکیەکان وشەیەکیان هەیە ئینگلیزیش ئەڵێ action is louder than speaking دایمە وەکو خۆمان ئەڵێین کردار شەرتە نە قسە. بەڵێ وایە کاک کانیای تبێژی ئەو بابەتێک و کاک کامەران بەحس دکاتن کو لە دەستپێکا هاتنە ترامپ بەری چار ساڵان دموکراتان هەر تم هەوڵ ددا کو وینا ژ دەسەڵاتێ دەرخن یعنی ئەڤەیە ببە سەدەمێ هەندێک کو کۆماریژی بە هەمان شێوە وەک دبێژی تۆلاخوەش دموکراتان ڤەکن تایبەت ژی وەکو ئەم دبینن کو ژمارەکە مەزن ئا کۆماریان حیا نەها پێناسینی ناکرد کو بایدن سەرۆکی ڕەوای ئەمریکایە. ئانا دیتنا مدا پرۆبلەمێکی دنێ هەیە لە ئەوژی هەژمارە سپیە لە ئەمریکای زێدە نابە ئەوقاس هەژمارە ڕەشا هیسپانیا دەها زوو زێدە دبە ئەم بێژن لە تەکساسێ. 2019 دە ئێک و دە کەسێک و دکاری بوون ئێ نوو بکاربن ئەم بێژن ڕای خۆ بدن یەک سپی بوو نێ هەف هیسپانی بوون ئەم بێژن ڕەشی هەبوون لێ زێدە هیسپانی بوون ئێ سپی دترسن دبێژن وەلات ji دەستێ me دەڕە دانڵد ترامپ دەبێت یان بترسن ئەنا حکومات ئەوکە یان حکومات ئەم بێژن دخوازە لازمە تەوا بپارێزە ڕەشی هیسپانیژی سپیژی ئەگەر سەرۆکی حکوومەتێ بێژە ئەس تەنێ ji سپیا حس dikim ez ji reşa hes nakim ez ji hîspaniya hes nakim wê wextê tirs dike ewkê tirs dike yan dewletê dîtina min de vî problema daha mezin e ew yek a dido yan ana Biden ewke yan 36 sal li senatoyê de kar kir serokê komîsyona dadgehê bû serokê komîsyona xebata dervayê welat bû. Peywendiyên dervên Amerîka belê rast e. Yan tecrüba wî heye siyasetmedar e. Donald Trump însanekî ewk bû, müteahhit bû, ticaret dikir, em bêjin yan awakî dinê dinêr dinyayê û dîtina me da li hev da. Ez dibêjim ew ê ewk be, Amerîkayê wê yan daha zêde aşîtiyê bibîne dîtina me da. بەڵێ کاک کامران لە بابەتەکەی کە کاک کانیش باس دەکا کە سەرۆک ترەمپ دەوترێ و بینراوە کە ئەوە زۆر پشتیوانی لە سپیەکان دەکاتن تا ڕادەیەک ئێستا باس هەیە کە لەم چەند سەعاتەدا سەرۆک لێخۆشبوون لە چەند کەسێک دەرکا لە خەڵکانێک دەرکا کە کردوێتی پێش ئێستا یاریدەرەکانی کە پێش مانگێک وابوو وەکو بڵێ ئەمری سەرۆکایەتی و عەفو کران. پێت وایە و باسیش هەیە ئێستا هەندێک لەو کەسانێک کە کەوتنە ناو کۆنگرس و توندوتیژیان ئەنجامدا کە حتا ئەندامانی کۆماری و خەڵکانی نزیکی ترامپ ئیدانەی ئەو کاریان کرد لەم چەند سعاتی لەم چەند ساعتدا چاوەڕوان دەکرێت کە سەرۆک دۆناڵد ترامپ لێخۆشبوون لەوانە بکاتن و ئەمری سەرۆکایەتی ئیمزاکە تا چەندێک ئەمە چاوەڕوان کراوە و ئەمە تا چەندێک وەکو بڵێ خراپە بۆ کۆماریەکان بەگشتی. کاکین ئەوەی ڕاستی بێ خۆی کەسیەتی دانالد ترەمپ کەسێکە وا لە سیاسەتە یانی بۆ نمونە کاکانیش ئاماژە پێیا لەبەروی کەسێکی سیاسی نەبووە شتەکانیشی کردارەکانی دایمە چاوەڕوان نەکراو بوو یانی جێگەی یەکین نەبووی کە تەوەقعی بکەیت بۆ ئەوەی کە داوای لێخۆشببوونی بۆ بکات هەستەکەم باوەڕ ناکەم ئەگەر شتێکی وا ڕووبا جێگەی سەرسوڕمانە بێت چونکە خۆی لە ئاخرین گوتاری ڤیدیۆیی کە بڵاوی کردووە نزیکەی پێنج خولەک بوو باسی ئەوەیە کرد دەبێ ئەو کەسانەی ئەوەیان کردووە کارێکی ناتوندوتیژیە لایەنگری من نین و زەرەر ئەیەن بەو بزووتنەوەی کە ئێمە دامان ناوە بەو ئەجێندایەی کە ئێمە هەمانەوە ئەبێ ڕووبەڕووی دادگایی بنەوە چونکە خۆشی لە وتارەکەی هەتا شەشی مانگیشە ئاماژەی بەوە کرد هەتا دوو وشەی بەکارهێناوە ئەڵێ peacefully لەگەڵ patriotically ئەڵێ نیشتمانپەروارانە و ئاشتیانە ئێوە بەرەو Capitol Hill بڕۆن نەک بەوەی کە هانی توندوتیژی یاوە هەتا نیویۆرک تایمز لە visual ئینفرۆگرافیەکە کە لە دوانزەی مانگا بڵاوی کردووەتەوە لەلایەن شەش لە کارمەندەکانی یا بڵین ڕۆژنامەنەوانەکانە باسی ئەوە کە ئەڵێ 20 خولەک پێش ئەوەی وتارەکەی ترەمپ تەواو بێ ئەو پەرژینەی کە لەبەردەم وایت هاوس لەبەردەم کۆنگرێسا بۆ تێک شکێنراوە یعنی خۆپیشاندەران. کاکە من پێت وایە یعنی ئەگەر عەفوی دەرکرد بۆ ئەوانە شتێکی غەڵەتە؟ بە دڵنیاییەوە شتێکی غەڵەتە لەبەرەی کۆمارییەکان لە ساڵی ڕابردووە گەورەترین ڕەخنەیان لەوە بۆ وانەی کە توندوتیژییان نەکرد بۆ نمونە لە ژێر ناوی Black Lives Matter و ئەنتیڤا ئەوانە لە ژێر دادگا یا بۆ نمونە ڕووبەڕووی سزا نابوونەوە چۆن شەبێ شتێکی وابێ لەبەرەوەی خۆی ترەمپ ئەڵێ من law and order کۆمارییەکان دایمە باوەڕیان بەوە هەیە یاسا سەروەر بێت. کاک کانی بکورتی تو بیژی ئەگەر سەرۆک ترەمپ عەفوێ ژ خوە ڕە و ژ زارۆت خوە ڕە دەرکا وێ تشتەکی باش بە وێ بکە ناکا وێ تشتەکی باش بە یان خرابە ژ وی ڕە؟ ئەوێ پر پر خراب بە حەتا ئانا دیرۆکا ئەمریکای دا تشتێکی وسا چێ نەبوویە دیتنا مدا ئەوێ سیاسەتە ئەمریکای توش بکە دیتنا مدا ئەوێ وی نەدا خەلس خەلاس کرن ئەوێ ئیتمال هەیە هەرە حەبسێ ژی پێنج کەس هات کوشتن وی نەگۆتا هەرن ئێریشی قۆنگرێ بکە ڤان شەخسە وانە ساغ بوونە. بەل بەرحال ئەمێ ڤان دانوستاندنی خوا بوەڕا بەردەوام بکەن تایبەت ژیوان ڕۆژان کو چەند ڕۆژێن پشتی سوندخواردنیش دیسان. پڕ چالاکی و پڕ ڕوودان لە واشنتن دەبن. کانی غوڵام بڕێڤەبەرێ تۆڕێ کوردی ئەمریکی لێرە لە واشنتن و کامەران کوردی چالاکوانی کورد لە ناشڤیل تنسی. سوپاس ژ بۆ هەردووا. سپاس. سپاس بۆ ئێوەش. ڕاستە گەلەک ئەمریکی ئامادەی ڕێوڕسمین سوندخوارنا سەرۆکی هەلبژاردی جۆ بادن و جێگراوی کەمەلا هەرس نابن لە ڕۆژا چارشەم وێ لێرە لە واشنتن، لێ بە هەموو پیڤانان ئەو وێ ڕۆژەکە دیرۆکی بە وێ جودا بە ژ تەڤایا ڕێوڕسمین کو هاتین کرن د دیرۆکا ئەمریکادا ژ بەر وێ توندوتیژیا کو بەری دە هەفتیان د کۆنگرسێ دا هاتی ئەنجامدان دەما پشتەڤانین سەرۆک دۆناڵد ترەمپ کەتین ناڤ کۆنگرسێ ژ بۆ ڕاگرتنا پرۆسەێ پەسەند کرنا سەرکەفتنا جۆ بایدن. گەلۆ mood ی ئەمریکیان، مەزاجی ئەمریکیان لە ڤێ ڕۆژێ چاوایە کو بە ملیۆنان لە پێش تەلفزیۆنان وێ بەرێ خوە بدن ڤان ڕێوڕسما. پشتی هێرشا ڤێ دماییە بۆ سەر کۆنگرێسی ئەمریکا ژ لایە ئالیگرێن ترامپی ڤە و تازیا پۆلیسەکێ کۆنگرێسی و مرنا چار کەسێن دی di vê hêrişê de، نوکە، پاراستنەکا بهێز ji bo roja سیندخوارنا بایدنی li bîstî heyvê û her wisa duyemîn kongrês ji bo impeachkirina Trumpî dihête danan. Gelek xelkê alîgirên Trump hene. Ew ji zirkêtan hartir in. Ew metirsîdar in. Ez bawer nakim ew rawestin. Di nava gefên berdewamên zordariyê de, jinek li Seattle ya bi xem e. Ez berdewam dibêjim ku ev e serokekî jîr e. Mebesta min ku ev e bi tenê destpêka rêveberiya wî ye. Koçbereke Cubayî li Miami yê bi xem e ji siyasetên Bidenî yên pêşverû. Ez pêşbîniya karesatên aborî, siyasî û civakî dikim. Ji ber ku ew sosyalîst e. Lê nîştecihekê dî yê Miami dibêjît ku her çawa bî divêt rêz li serokî bête girtin û ew hêvî diket ku Biden yê serkeftî bît. Ez hêvî dikim ku ew gelekê baş bît. Ew noke serokê me ye. Ji ber hindê ka çawa min rêz li Serok Trump digirt, ez wisa rêzê li Joe Biden digirim. Ez hêvî dikim ew Amerîka ser bêxît. Her wisa jineka dî jî ya bi hêvî ye. Ez gelek keyfxweş im. Ez hizir dikim ku dê guherînên gelek mezin çêbin. Li Santa Monica, California zelamek banga Bidenî dike ku pirsgirêkên welatî çareser bike. Ya yekê vayros e. Divêt em karekî gelek çêtir bikeyn. Em neşên her li ser baxivîn. Divê em tiştekî bikeyn. Ew dê tiştekî ji bo vê yekê ket. Du zelamê dî dibêjin pêdivî ye ku Biden evan cudahiyên siyasî derbas biket. Ez hêvî dikem Biden bişêt vî welatey bikete yek. Ez hêvî dikem. Ev e gelek e. Ez bêjim tu dişê bêjiyê cudakirina siyasî. Ev e geleka dijwar e. Di nava gefên tundûtîjiya Washingtona paytext û li hemî welatî, moralên xelkî dabezîne. Ev e tevlihevî ye. Ez nizam ew ê çawa wê çêken. Ez hêvî dikem ku ew bikarin we biken. Berî roja ku caran pîrozbahî hebûn, xelk bi tirs çaverê ne. Belê temaşevanên hêja ev bûn babetên me yên vê carê yên Kurd Connection ku taybet bûn bi roja veguhastina desthelata Serokê Amerîka. Heta careke dî digihîne yek di bernameke dî ya Kurd Connection de ev e Dexîl Şemoya hêviya xweşî û şadiyan ji we re dike. Bi dua.